جازی سروشتی، یکیکە لە هۆکارەکانی سەرهەڵدانی جەنگی رووسیا و ئوکراین. پسپۆڕان و ئەکادیمیانی زانکۆی سەرموپێیان وایە کە گازی سروشتی لە پەراوێزی جەنگی رووسیا و ئوکرایندا کاریگەری لە سەد جیهان دروست دەکات. بەشێک لە هۆکارەکانی هێرشی رووسیا بۆ ئوکراینیا بەڕێی من گازی سروشتیە، و بەشێک لە نەرمی نواندنی ئەوروپاش لە بەرامبەر هێرشەکانی رووسیایە بۆ ئوکراینیا کە هیچ کەسێک تەوەخۆی ئەوەی نەئەکرد هەر سەبەبەکەی گازی سروشتیە. لەبەر ئەوەی رووسیا گەورەترین یەدێکی گازی سروشتی هەیە لە عالەمە، و قاڕەی ئەوروپاش هەژارترین قاڕەیە لە بوونی یەدێکی گازی سروشتی، و قاڕەیەکیشە زۆرترین ڕێژەی گازی سروشتی ساڵانە لە وڵاتانی ترەوە هاوردە ئەکا بە تایبەتی رووسیا. بێگومان گازی سروشتی بەشێکە لە ونانەیە، بەشێکە لەو ناکۆچیە، بەشێکە لەو پرۆسەی کە ئێستا گوزاری لە نێوان وڵاتانی ئەوروپا و رووسیایە، و بە تایبەتیش ئوکراینیا تەنها دەرچەیەکە، ڕێگایەکە. و ئەو وڵاتانەی کە پشت بە گازی سروشتی رووسیا بەسن بە تایبەتی وڵاتانی بەیەزی وەکو ئەڵمانیا و ئیتالیا، و بۆ ڕیسەرەکی گوازنەوەی گازەکە بە ناوی ئوکراینیا یاڕوە. و ئەم شەڕە بە تەنها ئوکراینیا هەدەف نییە، بەڵکو ئەمە دووی دووەمی ئەم باسە گرنگە کە ویش خۆیە بینیتەوە لەو سراعی نێوان رووسیا و ناتۆ، ئەمریکا و رووسیا و وڵاتانی ئەوروپا و رووسیا. ئەم حادثانی کە ئێستا لە مستەوای جیهانە دروزەدات خاڵی یەکەم و جەوهەری کەسی وزەیە، چونکە رووسیا دابینکەری گازە بۆ ئەوروپا و بە شێوەیەکی گشتی، هەواتە ئەوروپا دابینکردنی گاز رووسیا بۆی دابینەکە. ئەمەش ڕێدانەوەکی زۆر زۆر ڕاستەوانەی هەیە لەسەر ئەوروپا ئەم سێکتەرە. بۆیە هەڵگیرسانی ئەم جەنگە و بەرەنگاربوونەوەی ئەوروپا لەگەڵ رووسیاوە ئەکا کە قەزیەیەکی جیهانیەکە جیهانی زۆر گەورەتر ڕوو بدات. شارەزایکی یاسای نێودەوڵەتیش پێیوایە گۆڕانکاری لە سەرچاوەکانی گازی سروشتی لە سەراستی رووسیا و ئەوروپا کاریگەری لەسەر هەرێمی کوردستانیش دەبێت. گرێبەستەکانی ڕابردوو پابەندیەکی زۆری بۆ حکوومەتی هەرێم دروست کردو، ئەوەش خۆی لەخۆی پرسیارێک لێرە سەر هەڵدا، ئایا حکوومەتی ئیتیحادی ئیلتیزامەکە بۆ ئاسەواری وەقدانە یا شوێنەواری ئەو گرێبەستانی کە لە ڕابردووە کراون، چونکە شوێنەواری دارایی زۆر قورسی دروست کردو لەسەر هەرێمی کوردستان. بە بۆچوونی ئەکادیمیان و مامۆستایانی زانکۆ و چاودێرانی سیاسیش بڕیارەکەی دادگای فیدراڵی عێراق بۆ بەنا دەستوری ناسانی یاسای نەوت و گازی هەرێم، کۆتوبەندی گەورە بۆ گرێبەستە نەوتیەکانی هەرێم لەگەڵ کۆمپانیا جیهانیەکاندا لە ئێستا و داهاتووش دروست دەکات. عومەر غەریب، کورساد نیوز، چەمچەمە.